زۆر کاتەیە ئەو کتێبانەی کە لەلایەن گەنجانەوە جارێکی تر یاخود بڵێن لە نووسەرە گەنجەکانەوە پێشکەشی کتێبخانەی هەر وڵاتێک ئەکرێن ئەبینین کە بڵین هاندانێکە بۆ گەنجانی تر کە چۆن بتوانن کار لەسەر بەرەو پێشوونی ئەو بابەتە بکەن کە سەرچاوی خودنووسین و تایتڵی کتێبەکانە. کتێبی ڕۆشنای ئەوسەری تونێلەکە یەکێکە لەو کتێبانەی کە لەلایەن نووسەرێکی گەنجەوە نووسراوە و گفتوگۆ و قسە و باسی لەسەرەکرێت کە ئەم کتێبە بێگومان بە دوواداچوونێکی زۆریشی لایەن گەنجانەوە بۆ کراوە. دیارەوە کۆبینین لە ئێستا بارودۆخ یاخود بڵێن بە بەردەوامی وابووە ئەو کەسانی کە کۆلێژ تەواو بکەن یاخود هەندێک کاتیشەیە زۆر گەنجەیە کە کاریان دەست ناکەوێت. ئەم کتێبە ئاماژە بۆەوە کات کە چۆن بتوانیت تۆ بە ئاسانی کارت دەستکەوێت یاخود ببیت بە خاوەنی کاری خۆت و بتوانیت کە سەرمایەیەکی سەربەخۆت هەبێ. ئەمەیەکێکە لەو کتێبانەی کە ماوەی نزیکەی ساڵێک زیاترە پێشکەشی کتێبخانەی کوردی کراوە، بەڵام هەمیشە خواستی لەسەرەوە لە ئێستا جارێکی تر بڵاو کراوەتەوە و لەگەڵ هەمووانە شابین گفتوگۆیەکی کراوە بۆ کتێبەکە لەلایەن نووسەر و لەلایەن ئەو کەسانی کە کتێبەکان خوێندەوە جارێکی تر بە ئەنجام گەێنراوە. دیارەم کتێبە سوود و گرنگی خۆی هەیە بۆ گەنجان کە چۆن بتوانن دەست بەتاڵ نەبن یاخود بڵین چۆن بتوان بەدوای ئەو کارەیە بگەڕێن کە خۆیان خواستیان لەسەرە و بتوان داهاتێکی سەربەخۆش بۆ خۆیان بەردەست بخەن. ڕۆژی شەممە 14 2021 کۆمەڵی ڕاوتی کورد بە ئامانجی گرنگیدان بە خوێندنەوە گفتوگۆیەکی کراوەی بۆ قسەکردن و تاوتوێکردن لەسەر کتێبی ڕۆشنای ئەوسەری تونێلەکە بۆ نووسەر ئاراس عومەر ڕێخست. کتێبی ڕۆشنای ئەوسەری تونێلەکە لە نووسینی ئازاد عومەرە. ئەم کتێبە بە سوودە و پێویستە بۆ هەر گەنجێک بە تایبەت و گەنجانی بێکارن کە ئەیانەوێت کارێکیان دەستکەوێت یان خۆیان ببنە خاوەن کاری خۆیان. تەنانەت ئەو کەسانش کە کاریان هەیە و بە دوای کارێکی باشتر داوێڵن یان دەیانەوێت لە کارەکان پێشکەوتن بەدەست بێن و هەنگاوی نوێ بنێن یان دەیانەوێت ببنە خاوەن کاری خۆیان. یارمەتیدەرێکی گەورەیە بۆ ئەو دەرچوانەی تازەی زانکۆ و پەیمانگاکان کە تا ڕادەیەک جیهانی کار بۆ ئەوان شتێکی نامۆیە. لە هەمان کاتدا بۆ ئەو کەسانش کە خاوەنی هیچ بڕوانامەیەک نین و ڕەنیشاندەرێکی زۆر باشە بۆیان. ئەم پەرتوگا ڕێبەرێک و بەرچاوڕوونیەکە بۆ هەر کەسێک لە هەر چەمەنێک بێ، لە هەر ڕێگەزێک بێ و لە هەر ژینگەیەکیش بێ.